بناوی خوای گەورە بەخشن و مهربان بەڕێزان ئێستا ئێمە باسی هەندێک لەو ڕاهێنانە دەکەین کەوا دەبێتە هۆکار لە بۆ دابەزینی چێشی دەشمان. ئەو ڕاهێنانەش دەکرێت باسی زۆر ڕاهێنەکان زۆر بەیان زۆر سووکن ڕاهێنان زۆرە، بەڵام ئێمەش باسی ئەوان دەکەین کەوا سووکن و هەم خەلکانێک پێیان دەکرێت بە تایبەتی خوشکوبان قەڵەوەکان. ئەویش کەوا دەکرێت بەسێ بەشەوە بەشێکیان لە بۆ دابەزینی چێشی لەشە ئەو سەوریە زیادەی کەوا لەسەر سنگ و لەسەر شان و لەسەر باڵەکانی سەرەوە کۆبیتەوە. و تەمارینەکانی جۆری دووەم باسی ئەوەی دەکەین کەوا چۆن سەوری زگ و وردمان دێنینە خوارەوە و بەشی سێمیش ئەوەیە کەوا چۆن سەوری ڕانمان لە پێشەوە و لە دواوە دەهێنینە خوارەوە. بەڵام پێش ئەوەی هەر برا خوشتێکی کەوا چێشی زیادەوە یان قەڵەوە پێویستە جلوبەرجێکی وەرزشی لەبەر بکاتن کەوا بریتیە لە پارچەی سەرەوە و پارچەی خوارەوە و دەبی پێڵاوێکی توبی لەبەر بکاتن زۆر زۆر نەرم بیتن. چۆن کەسانی کەوا چێشیان زیادە و قەڵەون ئەو وەزنە زۆرە ئەگەر بێت و پێڵاوێکی پزیشکی توبی نەرمی لەبەر نەبیتن دەبێتە هۆکار لە بۆ دروستبوونی بزماری پێ وەسەوفانی چۆکەکان و ئەحتمالە بتە هۆی توشبوون بە فەقرات. بۆیە پێویستە زلی ڕیازەی بە جوانی هەر سێ پارسەکەی لەبەر بیتن بۆی بتوانین تەمارینەکان زۆر بە ئاسانی زێبەزێ بکاتن و سوودێکی باشی لێوەربگری. ئێستا ئێمە دەست پێ دەکەین بە بەشی یەکەم لە تەمارینەکانی شان و باڵ لەگەڵ بەڕێز مامۆستا. بەشی یەکەم لە ڕاهێنانەکانمان بریتە لەو ڕاهێنانەی کەوا دەبێتە هۆکار لە بۆ دابەزینی سەوری سەرسینگ و سەرشان و سەرباڵەکانی سەرەوە، ئەوەش بەم شێوەی خوارەوە دەکرێتن. ڕاهێنانی یەکەم بریتە لەوەی کەوا دوو چلۆمان بەدەست ببیتن بە هەر شێوەیەکی بیتن، ئەگەر نەبوو دوو دەبەی ئاو بەدەست ببگرین. ڕاهێنان یەکەم ئەوەیە دەستمان لە سەرسینگمان دادەنێن، وەک ئێستا مامەستا ئاودەر بۆمان دەکاتن. بە هەمان شێوە دەستی خۆ تەواو تەواو دەکاتەوە 10000 هەتا 12000، ئەگەر پێی بکرێتە 15000 لەسەر یەک دووبارەی دەکاتەوە. بەڵێ، ڕاهێنانی دووەم بریتە لەوەی کەوا دەستی خۆی لە پێشەوە دادەنێتن، جلوەکان لە پێشەوە دادەنێتن، هەتا پێی دەکرێتن دەستی خۆی بەرز دەکاتەوە لە بۆ سەرەوە. ئەوە بە هەمان شێوە 10000 لە بۆ 12000، ئەگەر پێی بکرێتن 15000، بە زۆر بە هێواشی ئەنجام بداتن، خۆی زۆر تەشەنج نەکاتن، خۆی زۆر ماندوو نەکاتن. ڕاهێنانی سێیەم دەستی خۆی دێنێتە تەنیشتەکان، بە هەمان شێوە چلوەکە بەدەست وێ دەست خۆی دێنێتە تەنیشتەکان، دەستی خۆتە پێی دەکرێت برد دەکەن لە بۆ سەرەوە. هەر یەکە چیان دەبتە هۆکار لە بۆ دابەزینی سەوری لە هەندێک لە عەزڵاتەکانی باڵی سەرەوە. تەمرینی چوارەم بە هەمان شێوەیە ئەو زا دەستی خۆی لە پشتەوە دەبات، هەتا پێی دەکرێت دەستی خۆی بۆ شێوە لە بۆ پشتەوە دەبات لە بۆ دوا. ڕاهێنانی چوارەم دەستی سەپی لەسەر دڵی خۆی دادەن سەسیش دادەنێ، قۆڵی دەستوڕێنتن بە قەوسێکی دائری کامل، پاشان لە بۆ هەمان تەمرین لە بۆ دواوە ئەوە دەبتە هۆکار لە بۆ دابەزینی سەوری ئەو ناوچانەی لە خوارەوەی شان. پاشان دەستی سەپا بە هەمان شێوە دووبارە دەکاتەوە لە بۆ پێشەوە دوای لە بۆ دواوە پێچەوە. پاشەوەی ئەو چوار تەمرینەمان تەواو کرد، هەمان تەمرین دووبارە دەکەینەوە لە کاتی دانیشتن لەسەر کورسیەک کەوا قۆڵی پێوە نەبیتن ئاسانی دەتانی دەستەکانی خۆ بزوێنتەوە لە بۆ پێشەوە لە پشتەوە. پاشان ئەو تەمرینەی دووبارە دەکەینەوە لە کاتی باڵدانەوە. هەندێک ڕاهێنانمان کرد بە پێوە، ئێستا هەمان ڕاهێنە هەندێکیان دووبارە دەکەین ئەوی کە دەتوانین لەسەر کورسی. بەو کەسانەیە کەوا زوومایین دەبن یان پشتێ وەگریتن بە زیاتی ئەوەی کەوا بێویش دانیشتن لەسەر کورسی بە هەمان شێوە هەمان تەمارین ڕاهێنان دووبارە دەکاتەوە. ئەوەش 10000-15000 دەیکاتن، پاش دەست خۆ دێنێتە پێشەوە بە هەمان شێوە دەست خۆ بەرز دەکاتەوە بۆ سەرەوە. بە دانیشتنەوە دەتوانن هەندێک ڕاهێنانی تر بکاتن، چلوەکان کە دادەنێ ئەو کاتی ڕاهێنانەکان دەتوانی پێی خۆی بەرز کاتەوە لە بۆ گۆشە نەمەت. ئە بە دانیشتنەوە دوای قاسی پێت کە پاشم دەتوانی قاسی ڕاست یەکەم زە دوای قاسی سەپ دەبی دوای یەک بەهێواشی. ئەوەش هەندێک لەو تەمارینانە بوو کەوا پاش ئەوەی بە پێوە ئەو شەخسە تەمارینەکانی ئەنجامدا بە شێوەی دانیشتن ئەو تەمارینانە
لأنزام دكاترة بوي هم استحتاج دكاترة هم ليش دكاترة حتى بتواني هنديك لا تسوري إيران ولا تسوري بارا ثاني بهنتا رهنا اجتماع هي أوش بهمان شيء وده بيته هو كار لبو دابزيني أو سورية كوا لو نفساني تنشتوا كوبي توا أو يبتل لوي كوا دارش راست يعني حبل يبقى دز ودقرين باشن خومن لبو لاي راستو لبو لاي سبو لبو لاي راست دبين أوش بهمان شيء وده زار بو أولايا دزار لبو لاي كيتر رهنا نشتري ويا همان نفسي همان شيء ويا بيشت ورد غرين بلام لو بيشت وو لبو سلوى برزو نزم تكينا وا هم سوري هي لبو تنبوني فقرات كان هم دبيت هو كار لبو دابزيني سوري وربعنا طلع باشان رهنا نشتري ترمان هيا أويش بنتي لوي كوا دبي راب وصلنا لفنيش خمان بيو بغرين اوزا نزق بي درقايا بي هشتاك بيتن محاولة بكين تواتسوشي خمان دا زبنا بدين بوشي ويا سوشي دا الراست دزار باز دزار بس حتى بيت بكريتن با تندي او حركي بكي باشا لاي تسبا بل ما عشان او تمريني استكرت مان بشوي بالدانوا كمان دوباره بالدانوا سوچ راست سوچ سب مان شلو كان دبنا احتياط شوف هلا سوتي طب سلف الدانه زمان طبعا سوكيتت باشا هادو تشامبيغرا طب انا واني كوا زور زو قلون يان بتمنن يا سوفاني تشوكو هيا يا تشيك دتواني هاوكاريام كاتن لبو انزامداني او تمريني اجا بيكرا يا تشيك دتواني هاوكاري كاتن اجا بيربو يان قلو يكي زور بني تواني يان سوفاني هبو يان ازاري هبو دتواني يا تشيك هاوكاري كاتن رحم الشيوا بلمو نشتر مان هيا اوش هبا دهو انزام بدريتن بريتي لوي كوا بشويشي اوه خد فارق ايوا اوي دزار دوال دزار يان باز دزار اوي دوار دك ايوا رهنا نشتش من هي لبو دابزيني تسوي رانا كان او هم لبو ورج استفادة هي اوي بيتي لوي كوا نيو دانشتن ماشي بس اواني كوا سوچان ازادی هه یان بتمنا یان سوفانی هه دتوانی او تمرین انزام ذاتن تمرین ترمان هه راهیان ترمان هه بوان بل اوزا استدین او تمرینان انزام دین کوا با شوی پالتوتن دتوانین به درستی انزامی صد راهنا ترمان هه کبا شوی پالتوتن یان تمدد او دتوانی انزامی بدین او یجد بودا بزینی ثوری رانکانو ثوری زگا و هند زار شیا جلانو بال شیری قلدا ها تمرين يكم او استمع مستوى دير لبو من انزام بداتن بي راستي ببي او تشوش بنشتين توا بي راستي مالو برن دكاتن حوال دكاتن تبوشا نهت بوشي بوشا نهت باشان في سبا بهما شو ايش دزار باز دزار برن دكاتن توا دوائي هر دو بي تقرا برن دكاتن او شو يا اگر نيتواني هر دو بي تقرا برن دكاتن يشد تاني دي هاوكاري بكا ينخوي بقرسي بقرسي ينخوي بقنفي بقرسي حتى بتواني توازني خور راب قريتن باشان همان تمرين دوبار دكاتو هر دو بيبيق رادة زولين يقل دوائك اوش لان دزا فاوز زار دكاتن باش جوي كوا من دي بو دتواني بشي شي بداتن لبو ماوي خلق شي قان دو خلق بل طب او تمارينان تر كوا هيت من با شيوي فاوضانوا تمارينك من هي شوكت بنشتينوا شوكت بنشتينوا انزام حركه سري خد بالك هذا زبلاته شوكت او ردات دست شوكت خوف شوف
او دبته هوکار لبو تنبونی پستو عضلاتکان ورک پاجوی کوا سوری کدا بزی دبته هوکار لبو اوی کوا پستیشن نبته و ناشر نبیتن بلکو زور تن دبیتن و زور رک دبیتن پستکی شور نبیتن تمرینی پایسکل من هی هم با شوی پارکوتن پردانوا اویش با سه زور دتوانیم بیکن هر شخصی با جره قلویکی و با جره عمرکی یعنی اگر بیتو خوان خواستن او صوفان و فقرات و صوبیه شهر بیتن تمرین یک مونده یا بس قولی خو حال دکاتن با پالدانوا دتانی باشی راه زد که باشی هاو پیدام که به هر دو شوی دبی باشان دستی خوی درش دکارتنش تخوی انزا پیکانی اوزار باشی پیدانی پایس کتی اول سنزارک حسب طاقتی خود سندی توانی نیکاتن لبو من بل ای سی ام هر چون پیگرا دستو پید پیگرا راه نه اجتماعیه هم با پالدانویا دست داره تا پیستی خوی و دتای دست خوی دست سینج خوشی دنبنه هر چه هر دکریتن پیل سپ دادنیتن زاری کم پی راست دست سپ دوای بپی سوانوا این زا خوی دست ورنی آورد دبته کار لب جدانوی سوری زگو سینج دتوانی به شیوه دست دست سینجی خوش دنبنی به همان شیوه اویش شد دکریتن آسان تریشا بله اکشن راه الان اشتر من هیا سوکا محاله بکریتن به شیوه دنبنیشی باشن دست خود بگینا پی خود اوش چند زاره دوباره دکریتن و تمارینش آسان هم کسی پی دکریتن اوانی حتی اوانی که و بلند صوفانی چوشیان هیا چون که چوچ خوندن روشتن توزو با آسان دتوانی او تمرینه انزام بداتن تمرینش که من هیا پیت سوانه و پاپ داتا و او زارا پیل بولای سرگ دبات اگر نشی توانی لبر زور قلو بیتن یا لبر اوی بتمنا یا زور بطاقتا نفره دتوانی پی بردکاتن او کاری بکاتن حتا دتوانی زجی بزوله توا ایسا لو کاتی کوا اوی دکا زجی زور تنده بی عزلا دکانی زجی زور زور تنده بیتن راه نه اشتر من هیا بس ما مستا کمک سر بند کی کمک پشت بند که الوی محاله بکی سن سانیه را بگری است مشاهده کی زجی زور زور بقود بو او دبته هو کار لبو اوی کوا او سوی پاجوی کوا روش نبته هو کار لبو اوی کوا زجی شل بتنو پسته کش تو بتو پاجوی کماندی بوی به دادنی سر دادنی صحت اش دکی از پاشان دوباره دکی تا دیگه پید برند دکی سر برند دکی عضلات کانی زیگ براسی زور زور تند بیتن يعني هو زو تمرين شيء مهم ما قال بكريتن اگر بيشي نكرا بخوي نفرك هاو كاريب كاتن اه بو شوي لا يصير تاني بالي فرق داب نتن محاول بك بين الراغري وبين شي دواي بي خوي برد كاتوا اواش تمرين شيء زور زور مهمه لبو تنبوني بيستي عضلات خاني فهنا نشتم من هي اوج با شوي باول دانويا بريتيلا زولانوي سمت او غوشتيكوا لبشتوي ران هي خوش شوی پال داتوا دستی خویل از زیویتون دکاتن قاس خوشتون دکاتن پاشان سمتی بر دکاو دادنیت خوش شوی اواز دتوانی هر چند زاری پیک راب مثلا زاری یکم با پین زاب کرد و بر بر روز بروز زیادی کاتن حتی عضلات کانی تون دبیتن خوش شوی و هنرش تو من هی پی سوانی وای لذیاتی لسه پس پال داتوا لسه زیک پال داتوا برای پیدنش ناو اوش باش شوی دکریتن زجی خوی دبو عردی دنیتن حتی پی دکری اوش دوباره هنده قرص بو آفرتان اگر نه انتوانی باش شوی بکن تتوانی هنشتی خوی دابنیتن یعنی زیادی دستی باش شوی بکاتن زو به هواشش دتانی بالی فکر یعنی اسپنزگ لجر دستی خوی دابنیتا دستی عزیت نخواتن باش شوی چنزارش پیکرا اوش خراب ندر تخو کار لبو تنبونی عزلات کانو یزگو عضلات کانی رانی هتا شور نبته و ناشر نبیتی راه نهشت من هی ایش با دبازانی سوری ورگه و بهس کردنی شانو قاسیا برتلیو کادس خود دارد تا پشتری خوی پاشان اگر بکرتن پی
لە شوێنێکی چەسپاو دابێتن یان یەشێک لەبۆی بگرێتن هەتا بتوانانی خۆی ڕاستکاتەوە. هەندێک زەحمەتە بوانی زۆر قەڵەوە یان زۆر بەتەمەنن، بەڵام دەتوانانی هاوکاری بکرێتن ئەگە پێکرا، ئەگە پێش نەکرا ڕاهێنانی ترمان هەیە. ئەو کەیتر خۆت دانیشە بعد خۆتەوە بعد خۆت دەکەیەوە خۆت دەسوڕێنی ئەوە سەوری ورگت دەسوڕێتەوە لەەوە لای لاست لەبوو لا چەپ دەبتە هۆکار لەبوو ئەوەی ئەوە سەورەکە زیاتر بتاوێت. ئەوە ڕاهێنانەشی سوک و ئاسان دەست پێکەین. ڕاهێنانیشتمان هەیە بریتێنەوە شێوەیەکەوە ئێستا مەمەستا ئاودێر وەریگرتووە قاچی خۆبر دەکاتن بۆ ماوەیەک ڕای دەگەی دوایە دەینتە خوارەوە و دەتوانی هەمان بڵێ دەتوانی هەمان ڕاهێنان لەو شێوێ بکاتن بەڵام قاچی خۆ بزوورێنتەوە. هەر بە دانیشتن دوو ڕاهێنانی ترمان هەیە هەرچوان سووکن تاوە پشیوەک بداتن و هەروەها لە کاتی ئەنجامدانی ئەو ڕاهێنانە دەبێت هۆی دابەزانی سەوری لاڕان و لازک ئەوە یەکەم پێی خۆی بەو شێی بن دەکاتن هەتا دەتوانین دەجا پازە زاران پاشان ئەو زاران پێی خۆی ئەو دەشتێتەوە دەستی خۆی داتن بۆ قسەوە فرمان بە پێوە ئەوە بە شێوەی دانیشتن هەم چوو دەداتن و هەم دەبێتە هۆکار لەبۆ دابەزینی سەوری بکوچی. ئەو وەرشانەیەکەوە باسمان کردە هەندێکیان بە شێوەی ڕاوەستان بوو، هەندێکیان بە دانیشتن، هەندێکیان بە پاڵدانەوە بوو. هیوادارین کەوە خوشک و برایە بەڕێزەکان ئەوانێکەوە چێشیان زیادە یان قەڵەون ئەو وەرزشانە ئەنجام بدەن. ئەگەر بێت و پێیان بگرێتن هەفتەی لە 3000 کەمتر نەبیتن، ئەگەر 4500 زۆر زۆر باشترە. ئەگەر بشکرێتن دەقە بەیانیان بیکەن لە پێش نانخواردن کە مەعیدایان بەتاڵ بێتن بە سەعاتێک یان لە دوای نانخواردن بە 2 سەعات ئەو ڕیازانەمان لەبۆ ئەنجام بدەن. بەیانیان چ دەقە و ئێواران چ دەقە. ئەگەر پێشیان نەکرا لەبەر کار و کاسپیان لەبە هەوو کارشتر بتوانن شەوان یا هەر کاتێک لە بۆیان گونجاو بوو بتوانن سەعاتێک ئەو وەرزشانە بکەن. شەر نییە بە تەسەرسول و بەڕێز بیتن، بەڵام بکرێتن بە تەوازن بیتن، نەک ڕیازی باڵی زۆر بکاتن و ڕیازی وەرجی کەم بکاتن و ڕیازی قاسی کەم بکاتن. ئەوە دەبتە هۆی خەلەل لە دابەزینی کێشەکەی. ئەگەر بێت و بە شێوەیەکی متەوازن هەر یەکە 20 دەقەلەی 20 دەقەلەی 20 دەقەلەی بکاتن، ئەوە کێشەکەی زۆر بە ڕێک و بە جوانی دادەبەزیتن بە شێوەیەکی هاوسنگ، هەم سەوری دادەبەزی و هەم گۆشتی دادەبەزی و هەم هۆکاریشە لەبۆ ئەوەی کەوە پیستەکانی پستەی باڵیتون بیتن و پستەی سنجیتون بیتن و پستەی زگیتون بیتن هەتا شۆڕ نەبتەوە پاشەوەی کەوە کێشەکەی هاتە سەر کێشی ئاسایی و تەبیعی خۆی. بە هیوای ئەوەی کەوە سوودتان وەرگرت بیتن لەو ڕیازانەی لەو وەرزشانەی لەو ڕاهێنانەیەکەوە بۆمان باسکردن بە شێوەیەکی کرداری و لە کۆتاییدا هیوادارین کەوە لەشساغ و تەندروست بن و کێشەکەتان بکتە کێشێکی ئاسایی و تەبیعی خۆی وەرگرتن و هیچ کێشەی و گرفتەشی تەندروستتان لەبۆ دروست نەبێتن. والسلام عليكم ورحمة الله وبركاته.